ئەمڕۆ سلەیمانی جەوێکی زۆر ساردی هەیە. ئێمە ژاتونەتە شوێنێکەوانە شوێنەکە زۆر ڕەنگە و ڕەنگە لەبەرەوەی خانمێک سەرپەرشتی و خاوەندارەتی ئەم شوێنە ئەکات. ئەم خانما ئەم ژنە ژنێکی سەرکەوت و ژنێکی بوێر کە توانی وێتی چەند قۆناغێکی سەخت لە ژیانیا ببڕێ تا بگات بەوەی کە خۆی هەوڵی بۆیاوە و بگا بۆ ئامانجەی کە خۆی ئەیەوێت. هەمیشە ئێمەشکچی ناو شوێنانەی کە نان ئەخۆی حەز ئەکەین زیاتر ئەو شوێنە بێوەکو و ژنێک کە ژنێک سەرپەرشتی بکات لەبەرەوەی هەمیشە ژنانە دەتوانن دڵمان ڕابگرن بتوانن یارمەتیمان بن و خواردنێکی خۆشمان پێشکەشکەن. ئەمڕۆ ئەچینە لای سروەخان کە لێرەوە بۆنی خواردنەکەیت سەرتا باز لە ئەزموی ئەم خانمە ئەکەین. ئەزموی بۆ ئێوە ئەیدوێزینەوانە تا ئێوە لە ماڵەکانی خۆتانە سوودی لێوەربگرن وەکو بەرنامەی بنەوشە کە هەمیشە پاڵپشتی ژنانمان کرد و توانیوانە ئەو ژنانە لە ناو کوردستان و لە دەرەوەی کوردستان بەسەر بکەینەوانێ و پشتگیریان بکەین و بە خەڵکیان بناسێنین. ئەمڕۆ ژەچین سروەخان بە ئێوە ئەناسێنی و ئەزموی ئەم ژنە سەرکەوتووە سانی ئێوە ئەید. ئەو دەنگەش زۆر ناخۆش و قەیناکە ڕێنمایەکان جێبەجێ بکەین و چین بۆ لای سروەخان. سلااو لێوێ سلااو. سروەخان تۆ چۆنی؟ باشی تەندروستی و ئێوە باشن؟ زۆر سوپاس بژی مامنون زۆر سوپاس. پێم خۆشە سەرتا گفتوگوی بکەین لەسەر ئەزموی تۆ بزانی چۆن توانی تا هەوڵ بیت و بدەی بەوەی کە خۆت ئەتەوێت لە ژیانتا دواتر بێن ئەم شوێنە جوانە و ئەو بۆنی خواردنە خۆشەش پێ کۆتە بکەین. ڕێنە سەروانە فەرموو. سروەخان جێگەکەت زۆر دڵگیرە پێشەوەی باس لە شوێنەکەت بکەین و ئێستا لەم خاڵکە خاوەندکاری پێم خۆشە وەکو ژنێک باس لە ئەزموی خۆتمان بۆ بکەیت. ئێمە بەرنامەی بنەوشتای میشەوڵمان ناوە ئەزموی ژنە سەرکەوتەکان پیشانی بینەرەکانمان بین تا ئێمە لە ماڵەوانە سوودێک لە ئەزموی ئەم خانمانە وەربگرین چونکە بە دڵنیایی ئەوانە هیچ کارێک بە بێ پرسایی نایەتە دەست. هەمیشە ئەبێ هەوڵ بی بۆ کارەیان ئەو شتێککە لە ژیان تاتەوێ ژیانیش بەرز و نزمی خۆی تایە. پێم خۆشە ئەزموی ژیانی خۆتمان بۆ باس بکەیت تا گەیشتیتە خاڵی ئێستات. من دەستخۆشیتان لێ یەکەم سەرەتا بە خێراتدانەکەم بەرنامەی بنەوشە بەڕاستی هەر بۆن و بەرامێکی خۆی هەیە. ئەگەر باسێک لە ئەزموی ژیانم بکەم من هەمیشە ژیانم جەنگ بوو بەڵام لە جەنگەکانە براوە بووم. چۆن توانیتە براوە بیت؟ پرسی لەبەر ئەوەی هەمیشە لە هەر شوێنێکا ببێت خۆم خۆم بووم. ینی ئەگەر جارێک کەوت بێتم سەد جار هەستاومەتەوە وەکو ئەزموی ژیان باسکەین و ژیانم زۆر فرزووە لەبەرەوەی من باوکو دایکم نەبووە. بڵێن لە مناڵیمە تەمەنم دە ڕۆژێک بووە کە باوکم شەهید کراوە و دواتر هەر لە مناڵیمە دایکشم ئەمری خوای کردو و کۆمەڵێک بەم جۆرە ڕۆشتووە تا ئەو کاتی بیرمە لە تەوەستە بووم یەکەم ساڵی یەکیم تەوەستەم بوو لای نکم بووین ئەویژمەر ئیتر بەدوای ئەمانەیە وردە وردەشتەکان قورستتر هەواتە سروەخان هەر لە مناڵەوە کۆمەڵی ئاسەنگی زۆر پرست بینیوە نەبوونی دایک و باوەک زۆر زۆر زەحمەتە. بەڵام چۆن توانی تا وەکو مناڵێک دواتر کە هەرزەکاری تو ئەمانە هەمووی لە مشکی تۆیان ماوەتە توانی تا بەسەر یازاڵ بیت لە شو هەستم پێکرد باوکو دایکمنی خۆم باوکو دایکی خۆم بووم. دڵنیا بەلەوەی کە لە مناڵیمەوە حەزم کردووە خاوەنی کاری خۆم بم حەزم کردووە خۆم خۆم بم خۆم هەوڵ بم لە مەسلەی ئیشکردن و کارکردە پەنا بۆ کەس نەبم وەلو تۆ تۆ نەکەوەیە پێویستی بە کەس سوکارێکی زۆر باشیشم هەبووە. بەڵام حەزم کردووە کە خۆشەویزم لای کە سوکارەکەم خۆمان نەخۆم کردووە کە سوکارم ئەو نەخۆش بێم دەوروبەرم بەعام بۆ نمونە من لە مناڵیمە لە بەردرگا کە یاریمان کردووە جلی بووکەڵم دوویوە بۆڕکەفەکانم لەو کاتەوە بەپارە پێفرۆشتنەوە. یعنی لەو کاتەوە هەستم کردووە ئیتر من ئەتوانم بەهرەیەکتیاوەتوانی تا جلی بووکەکان بدووە هەر لەو مناڵیمەوە کە جلی بووکەڵم دووری دوجار بووم بە خەیاتێک نزیکەی هەژدە ساڵ من خەیاتی کردووە هەندەسی ئیشی پەردەم کردووە هەموو جۆرە جلو بەرگێکم دوریەوە دوجار لەگەڵ براکەما کە ئەو پاسکی سواری فێری خەڵکە کرد منیش ئاینەشتم وەکو تۆ ئەبێ بکەم بە پاسکیلێکی سەتایە ئەینەشت لەگەڵ ئا بە پارە ڕفیقەکانم فێری پاسکی سواریە کرد. لە شوێنێکا براکەم حەزیە کرد ئیش کات ئەگەر ئیشەکەی چۆ بوو بێت دوورنەڕێین ئێمە لە قوتابخانەیەک بووین بەیەکەوە هەردووکمان پسکیتمانە فرۆشت پێم خۆش بوو منیش وەکو ئەو ئیش بکەم. لە هیچ شوێنێکا ئەوە نەبووم شتێک بڵێم ناتوانم یان بەردەوام جورئەتێکی تایبەتت هەبووە بۆ دوجاریش کە زانیومە من باوکو دایکم نیە. ینی
نمیستوا خم ضعیف بشم بم لبر اوی ضعیفوری بشر و بخواتی بشر با باکو دایکو کسو کاری دور بینی دو جار خود یعنی من همیشه عالم همو کسی و جار خود بشار خویتی یعنی لشونه که تو اگر همو کسی جی تو بیر که تو نبوی نیت بم جوره بوا دو جاری شب وکوی که همو من قدر یک لجیان مانا عبید بله لوانی بلیم من زور بام نالی زواجم کردم توانی خندم تاو کم لسی توستا با چوار زواجم کرد زور بام نالی و دوائی اوه کاته که زواجیشم کرد های وکو همو او آفرتانی لم دنیا هم لوانی لمسلی زواجا سرکوتون بو بیتم ایتر اما لجیان باوشیویا بالام دو جار توانیم که دایکی پنج منالم دایکی عادی که زور جانم با منالا کنم کردوا بدل نیای و دایکی که توانیم که سر پی خوی باسته توانیم دایکی که سر کن توش بید لهمان که تا که خون باوکو دایک منو با باوکو دایک خون بومن باوکو دایکی عادی که با منالا کنم بینیم او سه هستم که با باوکو دایک چند قدوسیتی خوی هیا همو کاری که شنری خوی هیا دایک و باوکه عادی جنبون کجبون نه هم مشتکان هنری کی تایبتی خویه بلام هست کم همیشه سرکوتوبم همیشه سرکوتوبی فاستانکم کوات وقت جنیک ام از من طالی جانت ها بو ابم شوازه ابم قناغ خورسانه هل من علیو تی پری دو جار وقت دایکی کی بهز کتوانی تو پنج من علی پرورده بکیتو بتوانم بروانه می تایبتی خویان یعنی هبیتو اوی که خود ندبو به من علی نازی که خود ندبو به من علی کانت بخشی وا کواتا او هولو ماندوبونه فری اوی کردوی که جرعت اکی باشت هبه چی ته بوجنانی ایمه بو اوی که بتوانه نسر پی خواهم بوستن هیچ تک رای گرنه بله بردم تا اوش تک ویستد اگر هولی بو بای دلنیاوی اگه تا احمانج من او با همو کسی کمو تو یعنی همو کاتی او قسیم کردو تو ما افراد که خوانی دستو چاو بو یعنی که جسته اکی ساغ هبو کمندامی چیه خو کمندامی بشر اونیه چاوی نبه دستی نبه قاچی نبه من آلم کمندامی اوی عقل کتیو بکاری نهانی توانه کتیو بکاری نهانی یعنی اپرسی لوی من کسی کم نیا من برام نیا من باکم نیا من مردم نیا من پارم پینیا نه لوانی من لصفر و بو بیتم لبونو هاتو ما نبون لو نبونو دستم پیر کردو تا باشا بلام تو دواجار اتوانی خود با خوانداریتی خود با کسیاتی خود با جهدی خود همو اوی اتوی همو خونه کانی بینی تدی بانو مونه من که تی کلیسیم توسته علم زواجم کردنم توانی خندن تاو کم دوای چند سال من علا کانم گوره بون لگو کچکی خون تخرجم کردو تو که تلبی خوم هم بولا نوم احدا بولا جاری که او سالی یکم تخرج کردو من سالی دوم باشا خوندنیشم جاری که تاو کردو که یک یک بوله خونه کانم دستی اتوانی با دستی بینی تو که خوندن با لای من محال محاله یعنی اوی بیست بیتم کردو ما اوی شتیگ لای من قروز بیه قدر و مرگا اگر نا هموش تکان لای من زور آسان بو همو کسی که شر بو جوره براستی لگل همو امانشا خو گرفت زور بون براستی گرفت زور بون براستی تو من که علم خوندو ما توانی پین سال خوندن جاری که تر تو آسان نیا آسان نیا هموی مسئولیتا بلان دو جار سکوت اونو لهر همو آنه که ویستو ما نترساوم نترسام يعني همو إيشكانش وهمو أو خوناني من همو جنق بوا براسي وكوت بلا من نترسام هلا من عليه جنقاوي دستكان خوش بأزموني كي زور جوانا هوا هوا دارين أزموني كستان طالما بي أزموني موتان شيرين بي بتوانن قناقا كاني جان زور بباشي تفرنن براسي سرسام بوم بتوانا كانت هواي سركو في زيادرت بو خواسن استاش موتا تخاون كار خوان کاریش آسان نیه جنگ و همه قناغ سخته ات پری و استش تو نیمه تی دست پی خوی بوده خوان کار به زنم بیروکی خوان کاره کرد لطیا بو هات لکاتی که پیش اوی جاری که دست کم و بخمندن زورم حزل او بو که کاری که خوم هبیل شوینه که آلم حالا و ایشی خیاتی ما کردو شوینه که تایبت ما بو بو ایش کرد نکم لبرول او کاته من علا کانم من آبون حزم کر آگم لمن علا کانم بیو هر لگل آنیش علا لام حالا و ایش کشم کم ببرد و آنیش که مرچنی تو هر بلی من ابی پچم در و ایش کم یعنی اگر پتیل هر شوینه که بید اتوانی هلی کار بخود براخسی یعنی بلام دو جار زورم حزلی بو ایش کم که وکو شوین یک بی کلاسیک و مدرن تیکلاو کم جوریگ لا خوارنکانی کردواری و شرقی و غربی بم جوره هبید و خوشم کسی که کمالایتیم همیشه حزم کردو لشوین کابم که او شوینه تایبد مندی که خوی هبید بیر یکم لوا کردوا که ام دو ایشه تیکلاو کم امش با تنیا جهدی خوم نبو بلکم نالکانیشم هاو کارم بون
کاتێک کە دەستم کرد بە ئیشکردن لێرە زۆر قرس بوو لە بەرەوەی لە سەردەمی کۆرۆنایە بوو لە کاری فەرمانگە و هەموو ئیشەکانە بۆ من زۆر بە ئاسانی نەبوو هەمووی قرس بوو ینی ساڵ بۆ ساڵ و دوومان سێمان ئەنجاتوانیم ئەم ئیشە تەواو بکرێت بەڵام لە هەمووی ناخۆشت لە هەمووی خۆشتر کە تەواو بووم ئەو ڕۆژەی ئیفتتاحمان کرد و سەرکەوتوو بوو مشتێکی جوانم کرد و ئەوەی دواجار ناخۆش بوو بۆ من دوای چەند ڕۆژێک هەمووی سێ ڕۆژ چوار ڕۆژ بوو ئێرم کرد بۆ یەکێک لە مناڵەکانم کە کچەکەما تووشی سەرەتان بوو بەڵام لە هەمووی خۆشتر ئەویش لەخوا بەزیابێ لە بەرو ئیرادەی بەخۆت بوو هەم ئیرادەی خۆم زووش پێمانزانی لە خیلالی دوو مانگە کە هەشت بۆ نەوە جەرسە کیمیایی بەکارهێنا شکر ئێستا باری زۆر جێگیرە و کۆنتترۆل بۆ نەخۆشەکەی نوخشە بێ لە هەموو ئەوانەی کە بەو جۆرەن هیمەتی خۆشی زۆر مهم بوو ئیرادەی خۆی زۆر مهم بوو لە کاتێک خاڵی خیلالی دوو هەفتەیە کچەکە و لە بەر چاو تا قژی تقریبان مەتر و پێنج سانتیم بوو دوای دوو هەفتە وتی دایکە کیمیاییەکە وای لێ کردو منە بێ تەواو سەرم سفر کەم سەری سفری مناڵەکە بێتە بەردەمە قورس ئەمانە زۆر قورس بوو بەڵام ئیرادەیەکی زۆر بەخێزانی سەرکەوتوو بێ هیوای تەندروستێکی باش بۆچەکەش دەخوازین هیوادارین هەروو دایکی ئازا و سەرکەوتوو بێ پێم خۆشە پێکەوانە گوزارە بکەین بەناو شوێنە کارەکە تا و چینە چێشتخانەوە دواتر تامی خواردەکەم پێک خان دیزانی ئێرە دەست و پەنجەی ژنی پێوە دیارە هەر دیارە دڵگیر و ڕەنگە و ڕەنگە پێم خۆشە باسێکمان لەوە بۆ پێی بزانین ئەم دیزاینکردنە چۆن بووە بیرۆگەکانی زیاتر هی خۆت بووە کاتێککە دەستمان کرد بە میشار وەکو پێم وتیت لە هەموو کاتێکە باسی ئەوە کەم ئێمە لەم شوێنە مهەندیسمان نەبووە بۆ دیزاین و بۆ هیچ ئیش و کارێکی ئەنی بڕواکە ئەگەر پێویستمان بە بڕهۆیەک بوو بێت لەو بڕهۆیەوە تا قورسترین و سەختترین ئیش ئەم شوێنە خۆم بووم بە هاوکاری مناڵەکانم و لەگەڵ ئارێسکە مێردی کچەکەم لە کاتژی باسمان کرد هەر خۆمان بووین ئەنی هەموو فکری خۆشمان بووە هەموو شتەکان بۆ نمونە لە شوێنێکە باسمان کردووە ئەمانەیە ئەم بارە دروستکەین هەستاوین بیرمان لەوە کردوتوانێ ئەم تەختەیە چ تەختەیەک بێنین چی بۆ یەک بێنین ئەم شتانی کە تۆ ئیبینی هەمووی خۆمان بووین ئەم دیکۆری گوڵۆ پوشتە ئەوە سڵێکی بچووکە هەمووی بە بزمار کوکنمان کردووە هەموو فکرەکان ئی خۆمان بووەکانی خۆماڵی لە بەرەوەی کەشتی زۆر ورد و جوان بەکار هاتووە لەم بەشە ئێوە چی دان چی دروست لەم بەشەیە ئیتر ئەمە هەموو جۆری کۆکتێلی شەربەتەکانمان هەیە و قاوەیە و جۆری ساردەمەنی و شیرینی بە هەموو جۆری کێکەکانەوە هەموو ئەمانەمان لێرە ئامادەکرێت چی ترتان هەیە ئێوە لێرە لە ناو ئەم چێشتخانەیەتانەر کافتریا و چێشتخانەشان ئێمە وەکو پێم وتی شەرقی و غەربی خواردنمان هەیە برێکفاستی بەیانیانمان هەیە برێکفاستی بەیانیانیمان زۆر شتی جوان تایبەندی خۆی هەیە تایبەندیەکانی لەوەیە یەکەوانێکمان هەیە بە قاوەرمە بە فڕن ئەکرێت هەر بە گۆشتی بەرق و دووگە ئەوە زۆر کەس حەزی لێەکە چوار پارچەیەکمان هەیە تایبەت بە ڕەشماڵ قەدیم پیانە و نانە بە کاکڵ و ینی وەکو خورمایتیەکرێت و ئەم شتانەمان هەمووی هەیە لەگەڵ ئەوەیە هەموو جۆری خواردنە کردوارەکانمان هەیە و دواجاریش لە بەرەوەی کلاسیک دێرنمان تێکەڵاو کردووە شەرقی و غەربی هەموو جۆرە خواردنەکانمان هەیە سروە خانەک و خاوەن کارێک هەلی کارت بۆ چەند کەس ڕەخسانەوە لێرە لەگەڵ تا کار بکەن کە ئەمە زۆر زۆر گرنگە ئێمەمیشە باز لە ئابووری سەربەخۆکەین بۆ ژنان وەکەوەی کە خۆ ژنێکی تو ئابووری سەربەخۆی خۆتت هەیە بتوانی هەلی کار بۆ چەند گەنجێک و بە تایبەتی ژنانیش بڕەخسێنیت لێرە لە شوێن ئیشەکەی من هەلی کار بۆ گەنجان لە ژنان و پیاوان جیام نەکردەوە دوبێ جیازی هەردووکیان لە لای من ئیشەکەن لە ئیستایا خۆم شێفعامم لە خواردنی شەرقی موسایف شێفێکم هەیە کە لەگەڵ خۆمایە و لەگەڵ دوو خواردنی قافشۆرمان هەیە و زایدن ئێمە خواردنی غەربیشمان هەیە ئەوە شەر دوو شێفمان هەیە لە خواردنی غەربیەکان و لێرە بارستە و بارمەنێکی زۆر باشمان هەیە کە
همو جوری قهوه کانو کوکتل بیلی شربتو او ساده من کانو کیکو چکا خلطی تی دور وکاتی رو بو مناسبه کان عید میلاد و ازدواج و کاتی و حزکین کاتی که اسران مانی حزی می قهوه بخوی شربت یب خوی یعنی بدر لوی کبو اسران او خلطی تی زوریت و مناسبه کان حزی کان بله اتر لا بو سرو بو جوری که همو شغر بیکان لیلیا و شرقی کانش لخواه بردام خود لیره کارکیت؟ بله لیستاک دوامی و وظیفه و ایشو کار وستا عام من چکا خوب مکلوتو بیشم مامسای و مامسای وزشم بله لبیانی ساعت ششو من کلیرم زورجار شو زور برن اروی نوانی راستکی پیش ایستش که کاتی خریکی ایره بین شوانی زورجار لیره نوانی راستکی لیش ساک به چی ماو لیره با من باز که چیز هیا؟ اوی باسی که اونیو قاوه خوشا ام شوشانه ام شوشانه که همانه هموی که تکستی رو مشتکان که تاوی شربت این طوابه بید لیره و کجمانکاری جاری که لگل ما مشتاق رازی نینا دست خوش تلیکی زور جاره دواجان ایتر ام ترکیباتو بروشتانی که باز ما که هموی ایشی دستا دست خوش پیم خوش اینجا تو تکیش لشربت این تمام که زور زور خوش بود ازش تامی اکم پیم خوشا چین چرت خانه و لچرت خانه تامی که خوارد نکن و سیری که خوارد نکن باشا؟ دست خوش سرو خانه سل از چشت خانه این کمال خواردنی با دست و پنجه رنگی نکنی خود روز کراوه دست و پنجه خوش به بزنم روژانه و خوارد نکن تان چین دیره چاوم این روژانه چی سیرم خوارد نکن کامره لگل مانا بیت بله ما دست خوش اما امرو گرمک تاوه چکو خود زنی گرمک تاوه دور خوش با زستان و با جریسر اما گرم اکتا و با لاق و کتیبات و اوا بله اینجا اما شیان شوید پلاوا اما خواردنی که روشالاتی هم بله اوش شوید پلاوا که ما خوش بود اما چون فیر بود خواردنی روشالات و خواردنی سلیمانی و من هر لمالی تو زید خوام زورم حز با دروس کنی خواردنکان به سوپا اما سوپا جا خواردنکان من چکر روشتوشل و بکنی جارینه امش سوزی خورش تا من زورم حضیتی خوش امش خوارده که زور خوشه خوارده که زور خوش امش هر روشالاتی زیاده راسته امش پلاوه که مانه بله امش یان برنجی کردیه کردی مانی پلاوه بله امش یان برنجی کردیه لیره و امش مریشکی پلاوه روشانه هم خواردنانه تن هیا؟ روشانه او کفته من لما و خرخر من امانه من هبو امان فاقلا فاسولیا هبورا کاته او سیجمه خواردن تن هیا؟ سیجمه همانه بله یعنی تر تا دوانزه شو بول منامه قوزی ساده قوزی بو زمان هیا اما محشی مریشک من هیا امش قوزی بو زفانه کاته که تر فرنکه داری کم و یه داری بلجوره باشا و لیره شهر ما حاضر ما کدو اما یسته بو جناب کنم خوزی دوره سور باشا کارتا بایی که لخوار نکن حاضر کنو بی بین بسر میزه که بو تام سرده امش یافراخ من هر با فرن ایکم یافراخی سلقه بلجوره بو خوی بم هل محالا و خوی افیشیو اما بو یک نفره لگم اوشا زور که حاضر کبا فرانیه و دور دو توش تیک برای بودی و سمت چی بود کم دوی با قزوان و اگر بیدی ها دو با قزوان جوری که لشیرینی فتایی را بیانیان حزمان لیتی لگل خوادی بیانیان هم جوری شیرینی ها لعالی پیالین زور کس حزیلیتی روخان دستو چاو خوش بیت امرو کمال خواردنی زور جوانه بو آماده کردو این پیم خوش بزنم روشانه خود باو شیوه سر پیشوازی لیمیوانه کانه کیت بله باخچ خانجان من خوام پیشوازی لیمیوانه کانه کم چکا باکو باسم کرد لبیانی و لیرم هتاکو شو
و خوارنا كان يشرحهم آماده أنا كم وهم جوري خوارنا كان من هي بلى وهرش كسيك إيش دواي خوارن كان لسر طلب ودواء كاري خوين خوارني آماده كراو من هي وهم شوينا كان وأمنا نشمان زورنا عليك خوشو بأم خلق حزيلتي يا داخش من بنجورو خوارنا من زيادة برنج من هر بلاوة لبروي برنج كردي وبلاو من زيادة اللي رح خلق حزيلتي وستش كمال خوارني ترما أبو من بين الدعوة باشا بلى دستا كان تان خوش بين بو کوچنی کی سرکوت هم رو ازمونی تو من دی دست خوشی لیکن نیوای سرکوت نیت بو خوازی نیوای دارین همیشه لالوت که آبت بینین چه پیامی که تیه بوش نال اروپی هم بلایت فرم من الان حتی جیم برداوم بیت ابی برای ویژه برداوم بولو لیش کد میل تو آنها کانی خوی نوستی لچو هر جنی اوتی من تو آنها میه بابیم پیبلم که لچو تو آنها خوی دوزیتو آمادین تیار